Hello, my dear students of fifth grade. I hope you're doing well. Today we're going to study Unit 10, Lesson 1 and Lesson 2. In Lesson 1, we have a story, and in Lesson 2, we have words and some of the subjects. So we're going to study page 92 and 93 in your class book. سڵاو خوێندکارە خۆشەویستەکانم، هیوام باشی هەمووتانە. ئەمڕۆ یونتێکی تازە ئەخوێنین، یونتی دەیەم، یەکەی دەیەم، وانەی یەکەم و وانەی دووەمی. وانەی یەکەم story مان هەیە، وانەی دووش چەند word ێک و چەند بابەتێکی تر. با دەست پێ بکەین. Family and Friends, Multi-ROM 5. Unit 10. Ancient building. Listening 87. Listen and read. What did the builders find? Look, what's going on over there? Builders found a Roman town when they were building a new shopping centre. Wow! Let's go and have a look. Look, there are archaeologists here. They found Roman pots and coins. That looks like a piece of jewellery, doesn't it? It's beautiful. This is wonderful, isn't it? A Roman town was under our feet all the time. Are you interested in the history of the town? We are now. Will you come to our club and tell us all about it? A few days later. Everything we find is helpful because it tells us something about how the Romans used to live. But how can these things tell you anything about the Romans? Well, this is a piece of a statue. We found lots of these, so we know that the Romans decorated their homes with statues. That's amazing! You can learn a lot about the Romans from just a few things. I think I've got an idea. I'll tell you at the next meeting. And now we are going to translate it to Kurdish as usual. ئێستاش وەریگەڕێن بۆ زمانی کوردی بزانین واتاکەی چییە. لە وێنەی یەکەما کەی دەڵێت Look, what is going on over there? سەیرکە وە چی ڕوویا لەوێت؟ پیاوەش پێڵێ Builders found a Roman town when they were building a new shopping center. ئەڵێ وەستاکان وەستای خانوو دروستکردن ئەو کەسانی کە بیناوشت دروست دەکەن چیان دۆزیوەتەوە؟ Roman town ێکیان دۆزیوەتەوە، شارۆچکەیەکی ڕۆمانیان دۆزیوەتەوە لە کاتێکا خەریکی دروستکردنی shopping center ێ بوون، بازارێک بوون. Wow, let's go and have a look. Wow، با بچین سەیرکەین. لە number two ئێ دەڵێ Look, there are archaeologists here. سەیرکە archaeologist ی لێیە. Archaeologist واتە چی؟ واتە شوێنەوارزان، شوێنەوارناس، ئەو کەسەی کە پسپۆری هەیە لە شوێنەوارناسی. کەی دەڵێت They found Roman pots and coins. ئەڵێ چی؟ ئەمە وەکو گۆزە وەکو مەنجەڵ وایە. باشە ئەڵێ مەنجەڵ و هینی ڕۆمانیان دۆزیوەتەوە لەگەڵ پارە و پول و ئەو شتانە. لیبیش ئەڵێ That looks like a piece of jewelry, doesn't it? It is beautiful. ئەڵێەوە لە چۆن ئەڵێ jewelry چییە؟ واتە چی؟ بازن و ملوانکە و گەوهەر و ئەو بابەتانەیە کە خانمان ئەیکەن بە خۆیانەوە بۆ جوانکاری. Number three فین ئەڵێت This is wonderful, isn't it? ئەمە سەرسوڕهێنەرەوە نییە؟ A Roman town was under our feet all the time. شارۆچکەیەکی ڕۆمانی چەندێکە لەژێر پێیەکانمانایە. مەبەستیەوەیە کە چەندێکە ئەمان بەو شوێنەیەن و ئەڕۆن نانزانیوە کە لە ژێر ئەرزەکە چی لێیە، شارێکی کۆنی ڕۆمانەکانی لێیە. Archaeologist ەکە ئەڵێ Are you interested in the history of the town? ئایا تۆ چۆن ئەڵێی خوازیاری یان حەزە بە چی هەیە بە history of the town حەزە بە مێژووی ئەم شارۆچکەیە هەیە؟ ئەمیش لبیش ئەڵێ We are now. ئەڵێ ئێستا بەڵێ. Will you come to our club and tell us all about it? یەی بۆ یانەکەمان و هەموو شتێکمان پێ بڵێ دەربارەی. A few days later دوای چەند ڕۆژێک archaeologist ەکە ئەڵێ چی؟ Everything we find is helpful. هەرچیەک ئەدۆزینەوە یارمەتیدەرە because it tells us something about how the Romans used to live لەبرەوەی پێمان ئەڵێت شتێکمان پێ ئەڵێ دەربارەی ئەوەی کە چۆن ڕۆمانەکان ژیاون. ئێ دەڵێ But how can these things tell you anything about the Romans بەر چۆن ئەم شتانە توانن شتێکە پێ بڵێن دەربارەی ڕۆمانەکان. Number 5 ئارکەلۆجیستەکە ئەڵێ Well this is a piece of a statue We found lots of these so we know that the Romans decorated their homes with statues ئەمە پارچەیەک پەیکەرە ئێمە زۆرمان لەمانە دۆزیوەتەوە و ئەزانین کە ڕۆمانەکان ماڵەکانیان ڕازانۆتەوە و دیکۆریان کردووە بە چی بە پەیکەر. ئێ دەڵێ That's amazing you can learn a lot about the Romans from just a few things ئەمە نایابە ئەمە سەرسوڕهێنەرە تۆ توانی شتی زۆر بزانی دەربارەی ڕۆمانەکان بە چەند شتێکی کەم. I think I've got an idea I will tell you at the next meeting وابزانم من بیرۆکەیەکم هەیە لە کۆبوونەوەی داهاتوو پێتان ئەڵێم. Read again and write the names بیخوێنەرە و ناوەکان بنووسە Libby Finn Ed. Number one خۆی کراوە Builders were building a shopping center کێ shopping center ی دروست دەکرد builder ەکان. Number two Wants to look at the Roman town کێ ئەیویست سەیری Roman town کا؟ The answer is in the first picture Finn Wow let's go and have a look so we have to write down Finn here and the third one blank thinks the jewelry is beautiful کێ بەلایەوە جوان بوو گەوهەرەکە The answer is in the second picture Libby so we have to write down Libby and the last one has an idea who had an idea it he said I have an idea I will tell you in the next meeting Listening 88. Listen and repeat. Column. Statue. Steps. Archaeologist. Carving. Jewellery. Pot. Block. Lesson 2 Words وانەی دووەم وشەکان Page 93 لاپەڕە 93 چەند وشەیەکمان هەیە با بزانین واتاکانیان چییە؟ Column واتە چی؟ واتە پایە پایە ئەمە پێی ئەوترێ پایە Archaeologist شوێنەوارناس شوێنەوارزان Jewellery گەوهەر ملوانکە بازن ئەو بابەتانەیە Statue پەیکەر Carving چییە؟ پارچەی هەڵکۆڵراو مەسەلەن چۆنە shape ێکی لێ دروست دەکرێت شتێک هەڵەکۆڵن شتی لێ دروست دەکەن وەکو ئەمە Steps هەرچیەک وەکو قادرماوە بێەوە پێی سەرکەوی یا بیتە خوارەوە پێوترێ Steps Pot واتە ئینجانە گۆزە مەنجەڵ ئەم شتانە ئەگرێتەوە بەعام بەڵام خۆی مەنجەڵە زیاتر بەس ئەمە لێرە لە مەنجەڵ ناچێ وەکو گۆزەوە شتێک بێ لەم شکڵە Block واتە چی؟ پارچەیەک بەردی گەورە کە بۆ خانوو دروستکردن بەکاری ئەهێنین. لە دوای ئەو ئەم پێناسانەمان هەیە. Column چییە؟ A tall round thing made of stone that holds up the roof چییە؟ پایەکی بەرزی بەرزە کە چییەکە سەقفەکە ئەگرێ بەپێی لەگەڵ ئەم پایانەیە چییە بێ سەقفەکە ئەوەستێ لەسەری لەسەر پایەکان. Number two block چییە؟ A large piece of stone used for building پارچەیەکی گەورە بەردە بەکارەهێنرێ بۆ چی؟ بۆ building بۆ بیناسازی. Number three steps blocks of stone چییە؟ پارچە پارچە بەردن یان بلۆک لە چی لە بەرد that get higher and higher کە بەرە بەرە بەرزە بێتەوە that you walk up or down کە تۆ پیاچیتە سەرەوە یان ئیتە خوارەوە. Number four archaeologist مان هەیە a person who learns about the past from all things they dig up from the ground چییە؟ ئەو کەسەیە. کە دەربارەی شتە کۆنەکان ئەکۆڵێتەوە، عەرزەکە عەرزەکە هەڵەکەنێ ئیتر لێیان ئەکۆڵێتەوە بزانێ ئەمە سەر بە کوێیە، ئەمە چییە، واتە شوێنەوارناس، شوێنەوارزان. Statue. شێوەی مرۆڤێکە یان گیانلەبەرێکە کە لە بەرد یان لە دار دروست دەکرێ، واتە پەیکەر. Carving, a shape, picture, pattern made in stone or wood with a knife. Carving چییە؟ کە تۆ شت هەڵەکۆڵی بە چەقۆ لەسەر شتێک. ئەها وەکو ئەمە ئیتر هەر shape ێکی تیا دروست کەی ئەمە پێوترێ carving. 89. Listen and repeat. Wonder. Wonderful. Cheer. Cheerful. Help. Helpful. Care. Careful. Play. Playful. Beauty. Beautiful. گوڵەکانی من لە دوای ئەمە ئەم بابەتەتان هەیە we add full to make some nouns to make adjectives. کێزانە گێلاس shape ەکەی چۆنە؟ Heart ە وەکو دڵ. بیکەین بە adjective. کاتێ من لە ئیمتیحانە بۆتە هێنمەوە ئەڵێم change these nouns to adjectives ئەم noun انە بکە بە adjective تۆ چیەکەی؟ ئەبێت هەمووی پاشگری ful ی بۆ زیاکەی suffix ی ful. Wonder, wonderful, cheer, cheerful, help, helpful, care, careful, play, playful. ئەمانەی سەرەوە هەر هەموویان noun ن بە زیادکردنی ful بۆی ئەبێ بە adjective. کەواتە چۆن هەنێک لە ناوەکان بگۆڕین بیکەین بە adjective بە دانانی پاشگری ful لەسەر ناوەکە. لەوانەیە بۆ بێنمەوە بنووسم How can we change a noun to adjective? Give an example. چۆن ئەتوانین noun بگۆڕین بۆ adjective نموونەیەک بێنەرەوە. تۆش ئەنووسی We add ful to some nouns to make adjectives. Example یش یەکێک لەمانە بە دڵی خۆت ئەهێنیتەوە یان هەر example ێکی تر کە ئەیزانیت. When a noun ends in a consonant plus ئەمە noun ێکمان هەیە باشە بە consonant ێ کۆتایی هاتووە دوای ئەوە y ەکی تیایە کە بە y کۆتایی هاو چیەکەین remove y and add i f u l ئەڵێ چی y ەکە لابەرە y ەکە بکە بە چی i f u l بۆ نمونە beauty باشە beauty جوانی واتە جوانی beautiful واتە جوان لێرە ئەمە adjective ە کەواتە کە بە y کۆتایی هاو i f u l ئەخەیتە سەری ناتوانی ئاوا بنووسیت ناتوانی بڵێی beautiful یان چی بکەی y ەکە بمێنێتەوە بڵێی beautiful نا بەی شێوە نابێت beautiful بەم شێوازە y ەکە لابێی لە جیاتی ئەو i f u l بۆی دانێی. گوڵەکانی من ئەم ڕاهێنانە زۆر گرنگە ئەویش باس لەوە ئەکا کە noun دابنێین یان adjective دابنێین ڕستەکە ئەخوێنینەوە بەپێی ڕستەکە ئەزانین کە کامیان دابنێین There is water on the floor be care or be careful ئاوی لێیە لەسەر ئەرزەکە ئاگادار بە ئەها پێت ئەڵێ ئاگادار بە کە تۆ بە یەکێک ئەڵێی ئاگادار بە ئەڵێی چی be careful ئاگادار بە کە وشیار یەکەیتەوە دەربارەی شتێک کە ئاگای لە خۆی بێ ئەڵێی چی be careful. Work and play are both important for school children. ئیشکردن و یاریکردن هەردووکیان گرنگن بۆ مناڵانی قوتابخانە. باشە کەواتە work and playful هەر دیارە کە نابێ work and play. Number 4. Look at the colors in that painting. سەیری ڕەنگەکانی ئەو وێنەیە بکە، ئەو نیگارە بکە، ئەو تابلۆیە بکە. They are beauty. ئەوان جوانین یان ئەوان جوانن. They are beautiful. ئەوان جوانن کەواتە لەمانە بێ adjective بەکاربێنین. They are beautiful. تۆ زۆربەی کات بە واتایە زانی کە ڕستەکە ئەخوێنیتەوە خۆی دیارە کە کامیانی بۆ بێ و adjective زۆربەی کات وەسفی ناویش ئەکات وەسفی ناوی ناو ڕستەکە ئەکات. بەم شێوەیە هاتینە کۆتایی وانەی ئەمڕۆمان. Homework ی ئێوە بۆ وانەی داهاتوو Unit 10 Lesson 1 and Lesson 2 لە workbook ەکەتان واتە Unit 10 وانەی یەکەم و دووەم لە workbook ە حل بکەن. هەر پرسیارێکتان هەبوو ئەتوانن لە comment بیکەن، ناوی خۆتان لەسەر homework ەکانتان بنووسن، تکایە هەر خوێندکارێک کە homework ی وانەکانی پێشووی نەکردووە homework ەکە شیکار بکا و بۆمان بنێرێ لە comment دایبنێ، لەبەرئەوەی کاتێک کە تۆ homework ێک بۆ من ئەنێری من لێرە سەح لە ناوەکەت ئەیەم و کە مەکتەب کرایەوە ئەمانە هەمووی دەرەجەی لەسەرە بێت دەرەجەی ڕۆژانەتانی لەسەرە. کە تا چەنێک بەشدارن لەگەڵما و active ن لەگەڵ منە و لە ڤیدیۆی داهاتووە ناوی خوێندکارە هەرە active ەکانم ئەوانەی کە homework ەکانیان هەمووی شیکار کردو تاوەکو ئێستا ناوەکانیان لە ڤیدیۆی داهاتووە دانم لەبەرئەوە تکایە گرنگی پێبەن هەر پرسیارێکیشتان هەبوو پرسیارەکانتان بکەن لە comment. کاتێکی خۆش بۆ هەمووتان هەتاوەکو وانەی داهاتوو bye bye. خوێندکارە جوانەکانی من ئەم سێ لاپەڕەیەمان تەواو کرد لە دوای ئەم دوو ڤیدیۆمان هەیە من سێرم کردووە حەزەکەم ئێوەش سێری بکەن بۆ دەنگی چ لەگەڵ ناوی چەند میوەیەک و چەند سەوزەیەکە بەیەکەوە سێری یەکەین لە دوای ئەوە پێتان ئەڵێم homework ی وانەی داهاتوو چییە.